خوکاتشه لە 2013 و جنابت دیار نمای پێم وابوو من پێویستم بە ڕیستارتێکەیە لە بوارەکەیە پێویستم بە پشوودانێکەیە و سەفەرێکی زۆریشم کرد بەهۆی سەرقاڵیم بە ژیانی تایبەتی خۆمەوە دەرەوەی وڵات و ناوی وڵات و سەرقاڵیشم بە خوێندنەوە دەنگۆی ئەوەی هەبوو کە وتیان کاوە حوسێن تەندروستی باش نییە ڕاستە بەڵێ من لە 2013 و تەندروستیم تێک چوو و چەند جارێکیش بەهۆی تەندروستیمەوە سەردانی ئەنقەرە کردووە و سەردانی ئەڵمانیا و سەردانی ئوسترالیا و سەردانی چەند وڵاتی تری ئەوروپیم کردووە سوپاس بۆ خوا چارەسەرم وەرگرتووە و ئێستا لەگەڵ چارەسەرە ئەڕۆم و هیوادارم جارێکی تر دۆخی تەندروستیم تێک نەچێت چی وای لێ کردووی کە تۆ دەستی نووسینی زۆر باش بێ و ببێ شاعیرێکی زۆر باش سەرەتا بەهرەیەکی خوایە شێعر لە سەرەتای دەستپێکی شعریمەوە لە ساڵی نەوەتەکانەوە شعرم نووسیوە بەڵام دواتر زانیومە شعر بۆچێ ئەنووسم شعرت بۆ چێ نووسیوە وەڵاهی تەبعا شعرم بۆ ئەو کەسە نووسیوە کە بەهی خۆی نازانی کەسێکی تایبەت لە ژیانی جەنابتا هەبوو بەڵام ئێستا نەماوە چەند شعرت بۆ ئەو کەسە تایبەتە نووسیوە تا ئێستاش تا ئێستاش لە ژیانی کاوە حوسێن نەماوە ئەتوانم بڵام دەکەمەوە تۆ لە خۆشی و سەفای خۆتایی منیش دڵم وێرانەیە باشە زانم ئەم عشقی من گەمەیەکی شێتانەیە خۆ ئەتوانم خۆشم نەوێ بەڵام دڵم ئۆقرە ناکرێ خۆ ئەشزانم باقی عشقت بۆ بەختی من خۆشی ناکرێ ئێستاش ئەو حەزە هەر لە دڵتامەوە ئەو حەزە زایدەن ئەو عشقە بەڵێ قەت نامرێ قەت هەتا ژیان بەردەوام بێ ئەویش بەردەوام زیاتر شعرەکانت ئەنووسی بۆ مامۆستاکە و زایر چۆن ئەم پەیوەندیە دروست بوو؟ تەوان مامۆستا پەیوەندی پێوە کردم شتەکانی منی بەدڵ بوو داوای لێکردم چەند ئیشێ بکەین بەیەکەوە ئیتر جار بەجارێک کە یەکێ لە تێکستەکانی منی بەرچاو ئەکەوێ ئاوازێکی لەسەردا ئەنێت و بۆم ئەنێرێتەوە ئەڵێ ڕاتشۆن لەسەری منیش لای قۆمی لەسەر ئەدەم تەمان زائیدن مامەساڵکە و زایریش زۆرێکی تر لە هونەرمەندان با بڵین ئاواز لەسەر تێکستەکاندا ئەنێن و ئیتر بە جۆرەی دنیابینی خۆیان و بە جۆرەی حەز و ئارەزووی خۆیان ئاواز بۆ یەکێ لە شعرەکان هەڵەبژێرن و ئەیکەن بە گۆرانی دوازار بە شێوازێکی تر ئەو شعرە خەڵک گوێی لێ ئەبێتەوە بە شێوازی گۆرانی هەر گۆرانی بێژە هەر هونەرمەندێکە تێکستەکان و شعرەکانی جناب دەکا بە گۆرانی بێ بەرامبەر یعنی پێشکەشیەکەی یاخود بڕەپارەیەک وەرەگری تا ئێستا هیچ بڕەپارەیەکم بەرامبەر هیچ تێکستێک وەرنەکردووە باسی دوو براکە بکەم کاکە ڕەستسەنگاوی کاکە بەڵەن سەنگاوی لێرەوە ڕێز و خۆشویستیم بۆیان هەیە شعرەکانی کامیان زۆر بەلاوەت تایبەتە زۆر بەلاتەوە سرنج ڕاکێشە بێگومان ڕەستسەنگاوی چونکە یەکێ لە سیفاتەکانی شاعیرەوەیە هەر بەرامبەری کاخەز و قەڵەم شاعیر نەبێ ئەو ئینسانم بە ئەخلاق شاعیرە بەر لەوەی بشنووسێ و مرۆڤە شاعیرە دنیای نووسینی ڕەستسەنگاویم بەڕاستی پێچوان چ هونەرمەندێکی کە کاوە حوسێن حەز دەکا شعرەکانی بکات بە گۆرانی دەنگی زیادە سعادم زۆر پێخۆش ئەگەر هونەرمەندێکی میلی داوای تێکستێک لێ بکە بیکا بە گۆرانی تۆ بەڕاستی شعری بۆ نووسی بەبێ دۆ دەڵی بەڵام بەڵام هونەرمەندی میلی هەیە لە بوارەکەی خۆیان زۆر زۆر سەرکەوتووە کاروان خەباتی گوێی لێکرم ئارام شەیدا گوێی لێکرم جێگری میدیا حوسێن گوێی لێکرم کامیان داوا لێ بکە بۆ تێکستێک تۆ پیانە دێی هەر کامێکی بێ بەرامبەر بێ بەرامبەر ئیتر ناوەستی بە دڵنیاییەوە لێرەوە لە ڕێی ماچی نێ تیڤی لە ڕێی کاکسۆرانی مامسماعیلەوە بەڵێنتان پێ ئەدەم جارێکی تر لە دنیاچوانەکەی شعردانە بڕێم بە دڵگەرمیەکی زۆرەوە بە گەڕوتینێکی زۆرەوە هاتوومەتەوە ناو دنیای خۆشەویستی و نووسی گوڵم ئەم شەو چاوەڕوانی تەلەفۆن بووم لە لای تۆوە ئەو بڕیاری تەلەفۆنەی کە پێتدا بووم بیرت چووەوە هەر دڵی خۆمەدایەوە ئەمووت هێڵی شار بڕاوە دوجار زانیم ناهێڵ نییە هێڵی دڵی تۆ بڕاوە هەرچی زەنجێک ئەم شەو ئەهات گوڵم وام ئەزانی کە تۆی بەر لەوەی دەستم بیگاتەیە دڵم بەپرتاو ئەچوو بووی
بۆیە ئێستا زۆر دڵتەنگم کە گوێم لە دەنگت نەبووە. وا هەست ئەکەم نەک تەلەفۆن ژمارە کەشمش بیرچوو.